وەڵای بەڕاستی زگم بەو کەسانە سوتێ کە لە حیزبی دیموکراتیدانە یاخود وێردی سەر زمانیان کە دیموکراتیە کە کاتێ گوێم لە قسەی ئەوانە ئەبێت کە ئەوانە بۆیان ڕوون بۆتەوە کابراکی نەمساوی لە ئەڵمانیا قسە ئەکات ئەڵێ لەبەر چ زگم پێ سوتێن بەش بە حاڵی خۆم لەبەر ئەوەی شتێک نییە بە ناوی دیموکراتی کەچی هەویە گیرفانیان دیموکراتیە وێردی سەر زمانیان دیموکراتیە و هەدەفیشیان بە دیموکراتیکردنی وڵاتە لە کاتێک کە ئەمریکا ئەڵێت ئەمریکا هەدەفەکەی داگیرکردنە ئەگەر ئەو وڵاتێ بە دیموکراتی داگیر کرد بۆی هەر باشە ئەگەر وڵاتێک بە غەیری دیموکراتیش تەسلیمی بوو بۆی هەر باشە ئەڵێ بۆ نمونە ئەڵێ سعودیە وڵاتێکی تاکڕەوانەیە کە ئەو دەست بە دەستی پێکرێتن و لە بین لێک بنەماڵەیە ئەو بۆ ئەو بۆ ئەو خۆ بە شێوەی دیموکراتی هەڵنابژێردن ئەڵێ بۆ ئەوی فەرقی نییە چ بەو ڕێگایەوە چ بەو ڕێگایە گرنگ ئەوەیە تۆ پەرە پێ پەرە بە داگیرکەریەکانی من بدەیت ئەڵێ بۆیش ئەڵێ شتێک نیە بە ناوی دیموکراتی ئەگەر وا بایە کە دیموکراتی هەدەف بایە و کە ئەمریکا دیعای بۆ کات ئەمە دانیێلە گانزە واڵێ ئەڵێ باشە خۆ محەممەد مسەدەق سەرۆکی ئەمریکا ئێران ئەڵێ خۆ سەرۆکی حیزبی دیموکراتی بوو ئەدی بۆ ئینقلابیان بەسەردا کرد و لایان برد و شایان لە جێگایان دانا کابراکی دیکتاتۆریان لە جێگای دانا کەواتە لە دیموکراتی و مافی مرۆڤ مافی ئافرەت ئەڵێت ئەلێ شتێک نییە کە جێگای سەرنج و تێڕوانینی ئەمریکا بێت کە خەڵکانێک وا ئەزانێ بۆ ئەوە هاتووە کە دیموکراتی و مافی ئافرەتان بەرپا بکات لە یاخۆ وەدەست بێنێت لە وڵاتان ئەڵێ هیچ شتێکی هەر شتێک نییە لەو مەوزوعانە جا بەڕاستی ئەمە جێگای جێگای گاڵتەجاری و جێگای گریانە بۆ ئەو کەسانێک کە لەو ئەم قسانە ئەکەن دیموکراتی و حیزبی دیموکراتی و سۆسیال دیموکرات و لە حیزبیشدانە و و بە حسابی خۆشیان وازان کە موسڵمانن کێشەکە لەوەدایە کە خوای گەورە ئەفەرمێ وما یؤمن اکثرهم بالله الا وهم مشرکون زۆربەی زۆری خەڵک باوەڕنایەنێ ئیلا شرکی بۆ ئەنجام ئەدات یعنی هەموو ئیماندارێک موسڵمان نییە هەموو موسڵمانێکیش موحید نییە یەکتاپەرست نییە کەواتە ئەوەی کە لای خوای گەورە قبوڵە و وەرئەگیرێ ئەوەیە کە یەکتاپەرست بێت درک بەو شتانە بکات کە لە بەو ناخۆشیانە و بەو کێشانەی کە لە سەردەمی خۆماندا بەرۆکی ئێمەی گرتووە دینەکەی ئێمەی هەڵوەشاندۆتەوە ئیمانەکەی ئێمەی هەڵوەشاندۆتەوە سەد جار بچم بۆ حەجە بە سەتان دەفتەر ساڵانە بدەم لە زەکات بدەم ئەگەر بێت و من لەسەر ئەم دینە بم و پەیڕەوی بکەم بە با بڵێن دینەکەی ئەوان پەیڕەو بکەم دیموکراتی و سۆسیال دیموکراتە عەلمانێتی یاخود دیفاع بکەم ڕێخۆشکەر بم بۆ داگیرکەرەکانی ئەم ئەم زاڵمانە بێگومان ئەمە دینەکەم هەڵوەشێتەوە ئیمانەکەم هەڵوەشێتەوە هیچ پەیوەندی بە ئیسلامدا نامێنێ ولكن أكثر الناس لا يعلمون بەڵام بەداخەوە زۆربەی زۆری خەڵک نازانێ ولكن أكثر الناس يجهلون زۆربەی خەڵک زۆربەی زۆری خەڵک جاهیلە هەر جگە لەوەشە ولكن أكثر الناس للحق كارهون زۆربەی زۆری خەڵک ڕقی لە لە ڕقە ڕقی لە ببورن ڕقی لە ڕاستیەکانە بۆ ڕقی لە ڕاستیەکان خۆم حقیقەتە خۆمە مێژووە خۆ مێژووی کۆنیش نیە ئێستا لە تێدان حالین ئێمە تێداین ئەو پەیماننامانە و ئەو دۆستایەتیە و ئەو چەواشەکاریانە هەموو لە بەردەستان لە بەردەستانماندا دیارە بەڵام بەداخەوە درکی پێ ناکەین و هەر خۆمان بەشتی لاوەکیوە خەریک کردووە و وازانین ئەگەر هەر کەسێک لەگەڵ ئەوانە بێت دۆستیتیان ئەگەر دژیان بێتن ئەوە کافرە و ئیتر ئەمە هەڵگەڕاوەتەوە موبتەدیعە و تەکفیریە و نازم سەد ناوی بۆ دروست دەکەن لە کاتێک کە خۆ ئەمە ئەمە بەڕاستی هەموو مرۆڤێک کە درکی بەو ڕاستیە کرد ئەبینی بەرەنگاری ئەم ناحەقی ئەبێتەوە جاو کەسە شیعە بێ شوعی بێ سنی بێت هەر دینێک بێتن درک بەو شتاکاتن وەکو فەنزوێلا و کۆریا و ئێران و ڕوسیا ئەوانە ئەیانەوێت ئەو ناحەقی نەبێت خەڵکە چۆن چەپڵەی بۆ لێ دەکا ئەڵێ چی ئەڵێ ئەمریکا لای ئەمریکای مافی ئافرەت و دیموکراتی ئەوانە قسەیەکی قۆڕە ئەڵێ ئەسلەن ئەم مەبەستی جێبەجێکردنی ئەو شتانەش نییە کە خەڵکانێک وازانە بۆ ئەوە هاتووە سەیر کە خەڵکە چەپڵەی بۆ لێدان.